وەڵا بژی هەڵوان ماتێ، بژی زانۆ کوردی، بژی کاکە حەمە بارانە خۆشێ. یارێکی جوانم هەیە هەر دەڵێ حۆری و پەریا، یارێکی جوانم هەیە هەر دەڵێ حۆری و پەریا، فەرقی من و یارەکەم لەو سەری تا ئەو سەریا، ئەو حەزی لە تورکیایە و بچێتە کەنار دەریا، ئەمنیش زێیە خۆشەکەم ناو بازاڕی قەیسەریا، ئەو سەیارەی خۆی پێیە دایم بە ڕاژدۆڤەریا، ئەمنیش بە پێیان دەڕۆم هاتوچۆم بە کۆستەریا، ئەو حەزی لە زاکییە من حەزم لە میلەریە، من حەزم لە ئۆزۆیە ئەو حەزی لە تایگەریە، من حەزم لە کەنگریە و ئەو حەزی لە کاستەریە، ئەو حەزی لە زەکەریا و ئەیوب عەلی و ئەژدەریە، من حەزم لە مامەندی و سەید برایمی ئەسغەریە، ئەو حەزی لە بولبول و تەیر و تاری عەبقەریە، ئەمنیش حەزم لە فاو و پاکستان و عەنبەریە، ئەو حەزی لە مۆبایل و لاپتۆپ و کۆمپیوتەریە، ئەمنیش نازانم بۆچی حەزم لە سەی پشدەریە، یارم تەخەڕوز دەکا کڵاوەکەی لەسەریە، حەمەش لە ناو سناعەی هەر خەریکی فیتەریە، هەر خەریکی فیتەریە. من هەو بەندەی دەڵێم ڕاستیە درۆنیە، هەر بەندە چیش من بیڵێم بێ سەبەب و هۆنیە، خوایە ژیان ڕوو ڕەشیکەی ئەو کەسەی ڕاستگۆ نییە، هەر کەسێ درۆزم بی هیچ ئاگای لە خۆ نییە، ئەو قسەی دوێنێ دەیکا وە قسەی ئەوڕۆ نییە، ئەمنیش ڕاست و ڕەوانم حەزم لە شانۆ نییە، دۆستایەتی لە دڵەوە خۆ بەهات و چۆ نییە، بە حەرزی حەزەڵات و سیلاح و چەقۆ نییە، بە گارەگار و شەڕ و 7 و 8 و 9 نییە، دنیا بە تاقی تەنێ بۆ من و بۆ تۆ نییە، بۆ کاک هەژیر لەک دەڵێم با نەڵێ حەمە بەندۆ پڕ ئاگای لە خۆ نییە، هەر هەموو قەشقەم گەڕا مەردێکی وەک تۆ نییە. ئەو بەندەشتان بۆ دەڵێم دەبا بیکەم گفتوگۆ، هۆندە بێ شەنس و وەختم جەماعەت بە سەرینگۆ، بچمە داخوازی هەیفای ڕاست لە من دەبتە بەیۆ، بەتەمای لێکززی بم دەبتە قسمەتم ئەڤیۆ، بەتەمای کاندێزای بم دەبتە نسیبم بیزۆ، بەتەمای مزگەفتێ بم ڕاست ڕێگام دەبتە دیسکۆ، پیاسەی ناو تورکیای بکەم لە من دەبتە بەکرەزۆ، شەربەتی زاکی بخۆم دەبتە ڤۆدگا و بەوەزۆ، شەربەتی زاکی بخۆم دەبیتە ڤۆدگا وۆزۆ، بۆین باخیش ببەستم خەڵک پێم دەڵێم فەحۆ، بۆین باخیش ببەستم خەڵک پێم دەڵێ فەحۆ، ئامن گەرمی بسینم سەحری گران دەبی زۆ، ئاگەر خانی دروست کەم گران دەبی سیمەنتۆ، بە 50ی ناجع ببم لۆم دەکەنە 49، فەرمان حەسبم لۆ بکە سازی تێک دەچی زیکۆ، ئامن بچمە حەمامێش کەفی ناکاتە شامپۆ، بۆ کاک عەلی یاخیە بۆی دەڵێ حەمە بەندۆ، گەعدەی حەمە بارانە بێ بەڵا بێ ئەنە ناڵێ ئاوە دەیکەم گفتوگۆ، ئاسوودەی ناوەت و دووی بابەت بۆت نەکا ڕۆڕۆ، عەلی یاخی لە کێیە بە بەندان بە بەندێکم گفتوگۆ، بایەد هەر بێنە ناڵێ بە بەندێکم گفتوگۆ، مادەم گەعدەی حەمەیە ساچی بۆ دەڵێم ئەو شۆ، بۆی دەڵێ حەمە بەندۆ. من ئەو کەسەم خۆش دەوێ مێژوو تاحەتی دەکا، بێدینی و کاری خراپ زۆر ناڕەحەتی دەکا. دایم ڕووی لە تەقوایە پشت لە غەڵەتی دەکا درۆ غەیبەت و دەڕەو زۆر بێ تاقەتی دەکا خودای گەورەش لای خەڵکی زۆر بێ هەیبەتی دەکا زۆر بە هەیبەتی دەکا ئەو کەسەی گەر بێ دین بی شەیتان دەعوەتی دەکا. تووشی هەورازی و لێژی کاری غەڵەتی دەکا هەر کەس پشتی لە خوای بێ خوا شەت و پەتی دەکا. گەعدەی حەمە بارانیە مەردە دەرەجە یەکە شانسی کاکە حەمەیە ئای باندە فەڵتەی دەکا. شانسی کاکە حەمەیە حەمە غەرەتی دەکا بۆ کاک عەلی یاخیە مەردە و دەرەجە یەکە ڕەهەندی عازیم زەفەر دەم نادەم نیگای دەکا عەلی ناسکەی لە کێیە چاومانە عەلی ناسکە. بۆ کاک حەمەی ئیدریسی بۆ کاک حەمەی ئیدریسی بەندەکەم گێرەی دەکا دەک بێ بەڵا بێ حەمە بەندۆ چاوت ماچ دەکا حەمە چاوت ماچ دەکا. هەروەی خوایە گیان خوایە گیان بە ناوی تۆ کە گەورە و میهرەبانی خاوەنی هەموو دنیای بە درێژی و بەپانی خاوەنی عەرد و ئاو و خۆر و مانگ و ئاسمانی تۆ خاوەنی ئینجیل و خاوەن کتێبی قورئانی بە تەنها و بێ شەریکی تاک و تەنها و لێزانی ڕزق دەری مرۆڤی بە هەموو شێوەکانی یەک بە یەک ڕزقت داوە ڕزق دەری هەمووانی کەس لە تۆ گەورەتر نییە خۆت ڕەحیم و ڕەحمانی مرۆڤ قەرداری تۆیە بە هەناسە و ژیانی حەقی وایە گشت مرۆڤ بە پیر و بە جەوانی سەر هەر نەگرێ لە سوزدەی تا دەڕزێنی و چەوانی خێر و شەو نوێژ و دوعا بخوێنتەوە قورئانی بۆیە هەتا دڵ لێدا هەتا لەبەر وێ ژیانی هەر قەرداری خوای گەورەین خودایە خودایە بە خۆت چەند مێهرەبانی چاکەی تۆ نادەینەوە تا ڕۆژی زیندەگانی هەر خۆت گەورە و بە ڕەحمی بە خۆت لەسەر سەرمانی ئێستا دێمە سەر باسی دەوڵەتی کوردستانی حەز دەکەم زۆر بە جوانی باس کەم لە کێشەکانی بێ جیاوازی باس دەکەم هەر هەموو حزبەکانی سەرەتا دەست پێ دەکەم لە کێشەی حوکمڕانی لە کێشەی دەسەڵات و گرفتی پەرلەمانی من کێشەی شەخسیم نییە لەگەڵ هیچ ڕەنگەکانی بەڵام وەک کوڕە کوردێک وەک لاوێکی سۆرانی هەر ناوەک هاوڵاتیەک زۆر بە پێویستم زانی دەنگی ناڕەزایی خۆم دەدەم بە حوکمڕانی لە بۆ وەزعی کوردستان دەکێشم پەشیمانی تورکیامان پێخەنی بوو مقاول و بازرگانی لەولاش وڵاتی ئێران کارگەی عەجەمەکانی زۆر شتی بەسەر چوویان بۆ وڵاتی ئێمە هانی لە خواردنی یەکس بەیار هەتا دەرزی و دەرمانی هەر هەموومانی توش کرد وەسیل و سەرەتانی پارە نەمایە نەیبەن بەهۆی خۆشگوزەرانی هەمووی چاوی بڕیوە لە سەروەت و سامانی دەنا سوێند بە خوای گەورە کورد لێرە دەرچی ژیانی کەس خەمی کوردی نییە سە سوێندم بە قورحانی وەرن خەڵکی کوردستان گەورە و گچکە و جەوانی کوردستان بکەینە دوبەی بۆ هەموو دانیشتوانی با گەنجەکان کۆچ نەکەن بۆ وڵاتی بیانی بەسە هەتاکو کەنجێ کورد ئەوها بێ ژیانی هەتاکو کەی ڕۆڵەی کورد ئەوها ببتە قوربانی بۆچی دەبێ ڕۆڵەی کورد سواڵکا بۆ پاروەک نانی کەتینە زەمانەکی برا لە برای نەڕوانی کەس ئاگای لە کەس نییە لەبەر پارەی گیرفانی کابرا گیرفانی پڕ بێ جێ ناداتە ویژدانی ئەوڕۆ ڕەفیقایەتی بووە بە بازرگانی ئەوڕۆ گەر پارەت هەبی لەلای خەڵکی گرانی گەر پارە و پوڵت هەبی یەعنی کەم و هەرزانی گەر پارە و پوڵت نەبێ یەعنی کەم و هەرزانی ئەوڕۆ کە دۆستایەتی بوویتە جێی نیگەرانی خراپ هاتیتە سەرم بێدین بم وەک شەیتانی شەرت بێ ئەمنیش لە ڕقی دۆست و خزم و جیرانی مۆنیکایەکی دەکڕم ڕەش دەکەم زامەکانی خۆمی لێ نەشعە دەکەم دەممە چەرچی دەرمانی هەر لە سبەینێ زووتر نییە لە گەرمە لای بەیانی بە باشماخیدا دەڕۆم ناچمەوە پەروێزخانی دەڕۆم بۆ شاری سەقز دەچمە ماڵە ڕەحمانی سەد کارتۆنی لێ دەدەم باریان دەکەم بە پانی بەڕێ قاچاخ دێمەوە ناچمەوە ڕێ قەپانی بە قەڵاسێ و بەڕانی و بە حاجیاوە و گرجانی بەس ماقۆڵی دێمەوە ناچمە هەی بە سوڵتانی زادەکی پێ دەزانم دێتەوە کەس نەزانی دەست بە تەوزحی دەکەم لە هەولێر و سلێمانی 15 ساڵ لەو ئیشەی کەم ناهێڵم کەس بزانی. دەبی سارەشکا ئەوڕۆ ببمە ساحێب بیسخانی، بەڵام ئەو کارەی ناکەم سەد نەحلەت لە شەیتانی، زۆر جاران بە خۆم دەڵێم حەمە تۆ موسوڵمانی، دەیەڵە زانۆ لێیدا بۆ کاک حەمە بارانی، ئاسوودەی نەوەت و دووی مەردی لە مەردەکانی، عەلی یاخی لە کێیە بێ بەڵا بێتن عەلی مەردی لە مەردەکانی، بۆ سیبەی 92ی خۆت مەردی دیوەخانی، بۆ کاکە ژیر لەک دەڵێم بە بەستە و بە حەیرانی، چاومانە کاکە ئەیوب مەردە ڕادەگرێ شانی، بۆ کاک حەمەی ئیدریسی بە بەستە و بە حەیرانی، هەمن حەمەم خۆش دەوێ بێدین بم وەک شەیتانی، ڕەهەندی حازیم زەفەر جێب دەباند و گۆرانی، ناوەکەی هێندە درێژە ناوەکەی هێندە درێژە غەڵەت دێتە سەر زمانی، ئەوەش عەلی ناسکەیە با نەڵێ لێم نەڕوانی، بۆ گۆڤەی 92ی ئاغا تۆ لە خۆمانی، قوربانت بم مەنتک گیان شازی کامێرەوانی، دەلێی دەزانۆ کوردی لەسەر نزمێ دۆمانی، ئای حەمە بەندۆش دێڵێ هەتا بەرێ بەیانی، ئای حەمە بەندۆش دێڵێ هەتا بەرێ بەیانی، چونکێ گەحدەی حەمەیە ئەوڕۆ دەیڵێم بە جوانی، چونکێ گەحدەی حەمەیە ئەوڕۆ دەیڵێم بە جوانی، هەرچەندە حەمە بەندۆ غەڵەت ناگەڕێ زمانی، هەر هەموو برای منن هونەرمەندی عێراقێ و هونەرمەندی ئێرانی، هونەرمەندی هەولێرێ و هونەرمەندی سلێمانی، هونەرمەندی هەولێرێ و هونەرمەندی سلێمانی، هەر هەمیان برای منن وەکو یەک برای گیانی، هەر هەمیان برای منن وەکو یەک برای گیانی، بەڵام هەندێک هونەرمەند هەیە بەسی جزوەی قورعانی، دوور بە دوور تەعلیق داوێ کەس ناویشی نازانی، دوور بە دوور تەعلیق داوێ کەس ناویشی نازانی.